Ev dema hemî demê nava bi xêr û xweşî bin. Temaşevanên gelek hêja. Car din bo nava bernameyê Mayke Xelî bi xêr bên. Babetê îro giringiya xweşewîstiyê di jiyanê de. Aya xweşewîstî ta çend giring e di jiyanê de bête praktîzekirin? Xweşewîstî bi awayekî giştî, xweşewîstî ta çend giring e li ser binemayekê zor baş di navbera kur û kiçan hebe bo ew ev yeke bikaribe jiyaneke gelek bextewer bo van herduha dabîn bike û li paşerojê jî neviyên baş û baş û ciwan bêne perwerdekirin. Xoşewîstî bû nîştîman, xoşewîstî bû kar, xoşewîstî bû saziyên welat, xoşewîstî bû dayik û baban, xoşewîstî bawekê giştî. Ev e babetê me yê îro ye. Hîn dikarin li ser vî babetî boçûnên xwe bi şêwekî zor azad nîşan bidin. Girîngî xoşewîstî li jiyan de. Bînera barêzekan em e nav nîşanî babetê emroyî. Bernameyê me yekê xelkê xoşewîstî bi şêwekî giştî. Ême serincek hentan weregrîn, duyê em nav bire bi şêwekî rastewxo. Li xizmetê we de. جارێکی تر سڵاو. بینەرە بەرێزەکان بە پێی بچوونی دەڕوونناسان خۆشەویستی هەستێکی لا ئیرادیە کە بە بێویستی خۆیان لە نێوان دوو کەسەکاندا دروست دەبێ. هەروەها خۆشەویستی و عاتیفە بەشێکی گرنگن لە پێویستە ماناوی سایکۆلۆژیەکانی مرۆڤدا لە ژیان. هەروەها زۆر بچوونی در لەسەر خۆشەویستی هەیە. خۆشەویستی تەسنیف ئەکرێ بۆ سەر چەند شێوەیەک. خۆشەویستی ئەفلاتونی هەیە کە لوتکەی سۆزە و خۆشەویستیەکی ڕۆحیە. خۆشەویستی مەنتقی لۆجیکی هەیە کە عەقڵ بەسەر هەستەکاندا زاڵە، هەروەها خوشەویستی ڕۆمانسی کە لوتکەی خەیال و ئەندێشە زاڵە لەسەر خوشەویستیدا. حب العذراء واتە هەندێک کەس بە خۆشەویستی پاکیزەیە بەناوەکەن کە هیچ جۆرە جورعەتێکی ڕووبەرووبوونەوە لە نێوان هەردوو خۆشەویستدا نییە. بەڵێ فۆدەی بیرمەند دەڵێت هەموو خۆشەویستێک جوانییە، هەروەها نزار قەبانیش ئەڵێ بەڵێ ئەڵێت خۆشەویستی ڕووبەڕووبوونەوەیەکی زۆر زەحمەتە. هەروەها سەرەڕای ئەمانەش ئێوە توانن باس لە خۆشەویستی بۆ نیشتیمان، خۆشەویستی بۆ دایک و بایب، خۆشەویستی بۆ وڵات، خۆشەویستی بۆ دام و دەزگا گشتیەکانی وڵات، هەستکردن بە مەسولاتی بە بەرپرسیارەتی بەرامبەر بچیکترین تا گەورەترین دەستکەوتی نیشتیمانی. لەسەر ئەم بابەتە ئێوە توانن بۆچوون و سەرنجەکانی خۆتان بخەنە بەرچاو. یەکەم پەیوەندیمان ئاری لە گەرمیان. عەلی عەلی لە گەرمیانەوە. هەموو کاتێکت کاک عەلی. دەخۆشی ئەو تەوەر شتێکم کاڵ بژاردووە. سپاس. من لەسەر تەوەرەکە دیارە تەوەرەکەتان قسە زۆر لە خۆی هەڵەگرێ من ئەوەی پێی بزانم ئەوەی بزانم کە بە چۆنمان هەیە کە خۆشی شۆرەکانت باس کرد خۆشەویستی من لەوەوە دەستی پێکردم بۆ نیشتیمان. بەڵێ. ئێمە دەبینین لە دوای پرۆسەوە هەتاوەکو ئێستا کە چەندین کار و کارەساتمان بەسەر هات و کە پێش پرۆسەی 2000 باسی 2000 بۆکەم بەس بەڵام بەداخەوە ئێستا ئەبینین من زۆر خەفەت بۆ کوردە خۆم بۆچی بۆ ئەوەی کە هیچ دەقەیەک و هیچ سانیەیەکیان نییە خۆشەویستیەکیان نییە بۆ وڵاتەکەی خۆیان. خۆشەویستیە دەرنابڕن بۆ ئەم وڵاتەی خۆیان ئەبینین زۆر من باسی وەکو خۆم کە خۆم گەنجم باسی گەنجان دەکەم بەداخەوە ئێمە گەنجمان نەمانەتوانی من سنووری گەرمیان بۆ باس دەکەم پارێزگای سلێمانی بۆ باس ناکەم سنووری گەرمیان نییە لە کفری نەمانەتوانی بڕۆینە ئەو دیوە هەر کەسێ بڕاتە ئەو دیوە نییە ئەوی ئەمە کەی ئەم ئازادیە بێ ئیسا ئێمە خۆشەویستیمان بۆ نییە بۆ ئەم بینەرە ئەم قسە جێ بۆ بینەران هیوادارم خۆشەویستیان بێ بۆ هەر تاکێکی کورد لە هەر کوێیەک بن وڵاتی خۆیان خۆش بێت نەک وڵاتی بێگانەیان خۆش بەڵێ ڕەجەبمان لەگەرە لە ئاکرێ کاک ڕەجەب ئێوارەت باش. ئێوارەی تۆ و گشت کارمەندەکانی ئێن ئاڕ تی لە ئارامیدا بێتن. سپاس. تۆ گرنگی خۆشەویستی لە ژیاندا بە شێوەیەکی گشتی چۆن ئەبینیتەوە کاک ڕەجەب؟ فەرموو. بەڵێ بەڕاستی پێویست دەکەتن مرۆڤ کە خۆشەویستی هەبێتن بۆ سەرەتا بۆ خاک و نیشتیمانەکەی بۆ ئەو شوێنەی کە تێیدا ئەژی بۆ دایک بۆ هەموو ئەو کەسەنی کە کە بەرامبەری ئەوە مرۆڤە باشن و دەبێ ئێمە خۆشەویستیمان بۆی هەبێتن چونکە ژیان بەبێ خۆشەویستی نابێ و لەلایەکی ترشەوە خۆشەویستی ڕەگەزی بەرامبەر زۆر جار بۆ کەسانێک کە خۆشەویستی دەکەتن بەڵام خۆشەویستەکەی حەزێکە حەز لەگەر خۆشەویستی شتێکی جیایە، حەز تا سەر نابێت شتێکی کاتیە، بەڵام خۆشەویستی پاک و بێگەردە، بۆیە مرۆڤ ئەگەر خۆشەویستی دەکا دەبێ بە پاکی بکەتن، دەبێ خۆشەویستی چی لە ناخەوە خۆشەویستی بکات نەک لەسەر زارەکی بێتن. بەڵێ تەماشاوانە نجا هون دکارن لە باژارێ دوکە و لێرە ژی بە رێ هەژمارە تەلەفۆنên کۆڕەک تەلەکۆم پەیوەندی di nava bernameyê بکەن. هێشوو لە شاری سلێمانیەوە. ئەم کاتەوە باش؟ ئەم کاتە باش. سپاس فەرموو لەسەر ناوەڕۆکی بابەتەکەمان. بەڵێ بەڕای من هەموو شتێک خۆشەویستی خۆی هەیە ئەگەر بۆ نمونە ئەگەر مامۆستا لە بینی تەلەبە. خۆشەویستی نەبێت تەلەبە ناتوانێت گوێ لە مامۆستاکەی بگرێت ئەگەر خۆشەویستی من بۆ بەرنامەکەی ئێوە نەبوایە من نەمەتوانی تەلەفۆنتان بۆ بکەم. بەڕای من مرۆڤ بێ خۆشەویستی ناتوانێت بژی جا خۆشەویستیش لە هەر شتێکا بێت ئەگەر مرۆڤ خۆشەویستی نەبێت لە کۆمەڵگا گومە بێ و نەبێت نادۆزرێتەوە. بەڕای من ئەوە ڕەئی من بوو بەڵام لەوانەشە زۆر کەس قەدری ئەو خۆشەویستیە نەزانن. بەڵێ هێمن لە گەرمیانەوە ئەم کاتە باش کاک هێمن. باش کاکەکان. بەڕای تۆ تا چەند خۆشەویستی گرنگە بۆ بەردەوامیدان بە ژیان بۆ جوانترکردنی ژیان؟ وەڵایی کاک ئاکار سەرەتا دەست خۆشیت لێکەم بۆ بەرنامە جوانەکەت. خۆشەویستی ئەگەر ژیان بەبێ خۆشەویستی نابێ، ئەگەر خۆشەویستی نەبێ ژیان نابێ. یانی خۆشەویستی گرنگە ئیتر لە هەموو ڕووەکانەوە، خۆشەویستی بۆ نیشتیمان، خۆشەویستی بۆ دایک، خۆشەویستی بۆ بەرامبەر. بەڵام من حەزەکەم لەم بەرنامەیەدا ئەگەر ڕێم پێ بدەی بەسەر بەس بە کورتی فەرموو. باشە کاک ئاکار من بۆ ماوەی 9 ساڵە کچێکم خۆشەوێ ئەویش منی خۆشەوێ یعنی بە بەردەوامی شتێکمان خۆشەوێ عایلەی ئەو کچەش پێمەزانێن تا ئێستاش پێنج جار داوای ئەو کچەم کردووە باوکی دایکی ئەو کچە منی نادەنێ لە کاتێکا باوک و دایکی ئەو کچەی کە من خۆشمەوێ بە خۆشەویستی شویان بەیەک کردووە. بەڵێ هیوادارین ئەوان ڕێز لە خۆشەویستی ئێوە بگرن کاک هێمن لە گەرمیانەوە. ئەگەر ڕێم پێ بدەیت کاک ئاکار. بەس بە بەبێ هێنانی هیچ ناوێک تکایە کاک. ناوی ناوی هیچ کەسێک نایەنم حەزم نییە ناوی هیچ کەسێک بێنم. سپاست دەکەم. مەبەستەکەی من ئەوەیە ئێستا دڵنیام ئەگەر دایک و باوکی ئەو کچە ئەگەر ئەو کەسەی کە گوێی لەم بەرنامەی تۆیە دڵنیام گوێشیان لێیە بۆی هەست بەوە بکەن کە کاتێک خۆشەویستی یعنی کاتێک کوڕێک کچێک یەکی خۆشەوێ ئەو دایک و باوکە نازانم هۆکار چییە کە دێن ڕێگر ئەبن لە بینی دوو خۆشەویستە بەڕاستی ئەم کوردستانە ئێستا بڕۆ مەحکەمەکان ڕۆژانە بە هەزارەها کەس ڕووبەڕووی تەڵاق بوونە بێتەوە ئەم بەڵێ کاک هێمن بەڵێ سەرنجەکان گەیشتن خەڵکێکی زۆر لەسەر هێلی پەیوەندیە سوپاس لانا لە شاری سلێمانی ئەم کاتەوە باش لانا لە سلێمانی بەڵێ ئەم کاتەوە باش باشتر بەڕای تۆ تا چەند گرنگە ڕێز لە خۆشەویستی بگیرێت ڕێز لە خۆشەویستی کوڕ و کچ بگرێت لە بینی ماڵباتەکانیان بەوەی ئەم خۆشەویستە گەشە بکا و بتوانێت ماڵباتێکی زۆر تەندروست لێ پەروەردە بکرێت بەڵێ. خۆشەویستی خۆی مانایەکی زۆر گەورەی هەیە پێویستە مرۆڤەکان زۆر ڕێزی لێ بگرن اینجا ئەگەر خۆشەویستیەکە پاک بێ زۆر گرنگە بەڵام بەداخەوە لە وڵاتی ئێمە خۆشەویستی پاک زۆر کەمەوە. بەڵێ بەناز لە ڕانیە لەگەلمانە ئەم کاتە باش بەنا لە ڕانیە. ئەلو. ئەم کاتەوە باش. ئەلو. ئەگەر دەنگی تەلەڤزیۆنەکەت کز کەی بۆ باشتر خزمەتی جەنابت بکەم. بەس سەرچاوە بەس سەرچاوە. دەست خۆشی بەرنامەکەت لێ دەکەم. سوپاس لەسەر بابەتەکە فەرموو. دەست خۆش بێ بەڕاستی بابەتێکی گرنگە بەڵام من بە شێوەیەکی گشتی ڕاستە خۆشەویستی بنەمایەکە بۆ ژیان کە خۆشەویستی نەبێت لەوانەیە ژیان بە شێوەیەکی زۆر پێش نەکەوێت یان نەتوانی ژیان بە شێوەیەکی ئاسایی بەڕێ بکەیت بەڵام بەڕای من خۆشەویستی بە شێوەیەکی گشتی دڵی مرۆڤ خۆشەویستی تێدا خۆشەویستیش بەرامبەر هەموو کەسێک بۆ نمونە بەرامبەر نیشتیمان بەرامبەر دایک ئەمانەش هەمویان باڵانسیان هەیە بەڵام لێردا یەک شت گرنگە ئەوەیە یەک شت گرنگە ئەویش ئەوەیە کە کەسی ئێمە تاکی کوردی پێویستە خۆشەویستی بەشەکان پارێزێت بۆ نمونە نەیەڵێت باڵانسی خۆشەویستی کە بەرامبەر کچێک یان ڕەگەزی بەرامبەر هەیەتی لەسەر حسابی دایک و باوکی بێ یان باڵانسی خۆشەویستی براکانی یاوەخود خزمەکانی لەسەر حسابی نیشتمانەکەی بێ پێویستە باڵانسی خۆشەویستی ئەو دڵەی کە لەناو مرۆڤدایە کە خۆشەویستی تێدایە بپارێزرێ بە شێوەیەکی یەکسان بە جۆرێک کە یانی خۆشەویستی دەربڕین بەرامبەر کەسێک لەسەر حیسابی کەسێکی تر نەبێ. بەڵێ. ئەوە ڕای منە بەرامبەر بە خۆشەویستی. بەلێ هەروەها وەعدوڵڵا لەسەر هەمان بابەت لە باژارێ زاخۆ. ئێڤار باش. ئەلۆ ئێڤار باش. باشتر کاک عەبدوڵڵا لەسەر خۆشەویستیێ گرنگیا خۆشەویستیێ ئانکۆ ئەڤینێ ڤیانێ د ژیانێ دا هون چاوا دنرخێنن گەلو؟ عەشقا من ڤیانا من. ئەگە دەنگێ تەلەڤزیۆنا خۆ کێم کەی کاک عەبدوڵڵا بەڵێ. ئەلۆ. بەڵێ بەڵێ فەرموو. ئەلۆ بەڕێز. فەرموو کاک عەبدوڵڵا. عەشقا من ڤیانا من ئەم هەمی ئێک ئەم هەمی بینە ئێک برا. ئەم بینە هەم یەک برا و عەشق و ڤیانا من مەسەلەن دایکا من کوردستانە پارچە کوردستانێ مەسەلەن هەمی کوردستانی ڤێگاڤێ دچین داخوازا من ئەوە هەما ئەم هەمی ئەم هەمی ئێک دەست بین ئەم هەمی ئێک برا بین ئەم هەمی ئێک ئێک ئاخفتنا ڕاست بین نا ژیانا مە هەمی وەکت بژن گەلێک و دبێ ئەم گەل جیرانی جیران بین جیران جیران گەل مە جیران بن یانی ئەم حەش مازناتیێ نەکین. ئەی نەفسا مە ئێک بی دام سەرکەتی بی دام ئازادی ببین ئازادیە مەبەست مە ئازادی دڤێت هەر چار پارچێت کوردستانت ببن ئێک مە چ دینەڤێت. بەڵێ. ئەوە عەشقا من ئەوە ڤیانا من. بەڵێ کاروان لە کۆیە ئەم کاتەوە باش کاک کاروان. ئەم کاتە باش. زۆر جار ئەوترێت ئەگەر خۆشەویستی نەبێ جوانەکانی ژیان ونابن شعر نابێ ئەدەب نابێ ژیان وەکو ئێستا نابێ ژیانێکی پر هەست و سوز نابێ comment ت لەسەر ئەمە چییە؟ ئەڵا بە بڕای من خۆشەویستی بەشێکە لە ژیان و ژیانیش بەشێکە لە خۆشەویستی ئەگەر خۆشەویستیت نەبێ بۆ هەر شتێک کە کاری بۆ کەی ناتوانانی پێی ئەسەر بکەی. بەڵێ بەڵام تا چەند ئەم هەردوو بەشە توانن بەبێ یەک بژین بەبێ یەک ژیان ئیدامە پێ بدرێت؟ یەکیان ناتوانێت بەبێ یەکتر بژی بۆ نمونە گەر ژیانت خۆش نەوێ ناتوانانی لە ژیان بەردەوام بی. و دەربارەی خۆشەویستی بە بڕای من خۆشەویستی تەنها بۆ کچ نییە ئەتوانی بۆ بۆ کۆمەڵگا دەری بڕی بۆ برا دایک و باوکت بۆ ژینگەکەت کە بیپارێزی بۆ کەسوکارت بۆ جلوبەرگەکەت کە جلوبەرگی خۆماڵی خۆ لەبەرکەی. بەڵێ بەڵێ تەماشاوانێ نێژە بێخال لە چەمچەماڵەوە ئەم کاتەوە باش. ئەلۆ ئەم کاتە باش. هەموو کاتێک یەکە دەنگی تەلەڤزیۆنەکەت کزکەی بەوەی باشە دەنگی تۆ جێمان لێبێ. سپاس کاک کات چۆنی؟ سپاس. فەرموو لەسەر تەوەری ئەمڕۆ بەرنامەی مایکی خەڵک. بەڵێ خۆشەویستی گرنگی خۆشەویستی لە ژیان هۆکارێکە بۆ بوونی بۆ مانی کەسەکان لە ژیان ئەگەر من خۆشەویستی نەبێ بۆ دایکم بۆ باوکم بۆ کەسوکارم ناتوانم لەگەڵیان نەبژیم یان بۆ کوردستان بۆ وڵاتم ئەگەر بتوانم ئەگەر شاری خۆم خۆش بێ کوردستانی خۆم خۆش بێ ئەتوانم لە ناوی بژیم و ئەتوانم کۆچ نەکەم بۆ دەرەوە هۆکارێکە بۆ مان لە ژیان بۆ هەموو کەسێ. هەروەها لەسەر هەمان بابەت کانی لە شاری سلێمانی لەگەلمانە ئێوارە باش کانی کانی لە شاری سلێمانیەوە بەڵێ. ئەم کاتەوە باش؟ هەموو کاتێک باش دەستخۆشی بەرنامەکە و لێکەم. سپاس. زۆر سپاس تەوەرەکەش خۆشەویستی زۆر شتێکی جوانە زۆر شت هەیە لە پێناوی خۆشەویستیا لێی ئەبووری و هیوادارم هەموو کەسێ خۆشەویستی تیا مەوجود بێ. زۆر جار ئەوترێت ئەم خۆشەویستیە لە لای گەلێک کەسەوە بە هۆندێک موجامەلات بەکاردێنێت دواتر وەکو ئەو ئاڵێ وەکو پراکتیزە ناکرێت پەیامی تو بۆ ئەو کەسانە چییە؟ پێویستە مادام خۆشەویستی شتێکی زۆر جوانە چون ئەم جوانی نیە وەکو خۆی بمێنێ و گەشە گەشە پێ بدرێت؟ خۆشەویستی تا ئێستا کۆن نەبووە تازەش بێتەوە بەردەوامیشە خۆشەویستی شتێکە ئەبێ هەموو کەسێ مەوجود بێت تیایە خۆشەویستی شتێکی زۆر گەورە و جوانە هیوادارم ئەو کەسانە تێبگەن لە دڵی کەس تێبگەن ئەبێ کەسێ خۆشەویستی تیابێ ئەنجا بە یەکێ بڵێ خۆشەویستی. لەسەر هەمان بابەت هانا لە هەولێرەوە ئەم کاتەوە باش هانا لە هەولێرەوە ئەو کاتت باش هەموو کاتێکت دەستخۆشی بەرنامەکەتان لێ دەکەم بۆ تۆرە جوانە زۆر سپاس. دەربارەی خۆشەویستی خۆشەویستی لە ژیان زۆر زۆر پێویستە بەڵام لە وڵاتی ئێمە و لە کۆمەڵگای ئێمە هیچ قەدری خۆشەویستی ناگیرێ وەکو لە وڵاتانی کە و لە کۆمەڵگایەکانی کە وەکو لە کوڕانێک چ کە ڕوویەکەوە نمونە چی هەیە لەسەر ئەمە؟ سەیر ئەو کوڕانە دەکەی کە بە مۆبایلەکان بە کچ ڕادەبوێرن وەکو بەناو خۆشەویستی بەڵام هەر یانی زوڵمێکی زۆر گەورە لە خۆشەویستی دەکەن کە ئەو قسانە دەکەن. خۆشەویستی لەو شەرت نییە خۆشەویستی بەرامبەر تەنها بەرامبەر ڕەگەزی بەرامبەر خۆشەویستی بۆ وڵات هەیە و بۆ دایکیش هەیە و بۆ هەموو ئەو شتانەی کە لە ژیان ئەگەر خۆشەویستی نەبی ژیانیش بەڵێ بەردەوام ئێمەش نابی. بە شێوەیەکی گشتی پێمان باشە ئێوە باسی خۆشەویستی بە شێ- لە ڕوانگەیەکی گشتیەوە ئەکەن خۆشەویستی بۆ نیشتیمان بۆ دای بۆ بای بۆ دەستکەوتە گشتیەکانی و ئەم وڵاتە بە هەموو شێوەیەک بەڵێ هەر لەسەر هەمان بابەت پشتیوان لە شاری بەغدا کاک پشتیوان ئێوارە باش. ئێوارە باش. فەرموو لەسەر تەوەری بەرنامەی ئەمڕۆمان. وەڵا ئەو بڵێن ئەو ئەو کەسانی کە بەشداریان کرد یعنی ئاماژەی جوانیان دا بەڕاستی خۆشەویستی زۆر یعنی بەڕاستی خۆشەویستی ئەگەر نەبێ ژیان ناگونجێ ژیان بەڕێوە ناچێ طبعا مەسەلەن لەگەڵ خێزانی خۆ لەگەڵ منداڵی خۆ لەگەڵ نیشتیمان شەرت نییە هەر لەگەڵ خۆشەویستی لەگەڵ ئافرەتایە بێ بۆ خۆشەویست بۆ هەموو شتێک پێوەرە بەڕاستەکەی بەڵێ ئەوە هینەکەم بووی تر بەڵێ سپاس هەروە یوسفمان لەگەلە لە شاری هەولێرەوە کاک یوسف ئێوارەت باش ئێوارە باش. لە ئێستای لە ئێستای وڵاتی ئێمەیە لە ئێستای کۆمەڵگایەکی ئێمە کۆمەڵگایەکین هەر لە کونەوە عاتیفەیەکی کۆمەڵاتی زۆر بەهێزمان هەبووە خەلکی ئەم وڵاتە زۆر تێکوشانی کردووە لە بەرامبەر دڕندەترین ڕژێم واستاوە خەباتی کردووە خوێنی خۆی ڕشتووە بۆ خۆشەویستی ئەم نیشتیمانە لە ئێستادا ئەم خۆشەویستیە چون لێکە دێتەوە لەم وڵاتەیە؟ بەڕێزت خۆشی دەکەم بەڕاستی خۆشەویستی بۆ نیشتیمان کەم بووە من جارێکی تریش مداخلەم کرد لەسەر بابەتە قسەم کرد خۆشەویستی بۆ نیشتیمان کەم بووە هۆیەکەی چیە هۆیەکەیم بۆ زۆر لایەن گەڕاندەوە لەوانە لایەنی ئابووری سیاسی کۆمەڵایەتی وەرزشی زۆر لایەنی کە جارەکەی تر لەسەر ئابووریەکە قسەم کرد لایەنی ئابووری بەڕێز لەم وڵاتەیە داهاتی ئەم وڵاتە وەکو بە شێوەیەکی یەکسان دابەش نەکراوە لەبەرئەوە خۆشەویستی بۆ نیشتیمان و وڵات کەم بووە. لایەکەی تر خۆشەویستی کە برادەران قسەیان لەسەری کرد و هاوڕێیان قسەیان لەسەری کرد کە خۆشەویستی بۆ دایک و بۆ ڕەگەزی بەرامبەر بۆ ئەوانە ڕاستە بە شێوەیەکی وا ناکە یعنی جێی دڵ بگرێ بەڵام خۆشەویستی ڕەگەزی بەرامبەر من وەک خۆم باوەڕم پێی نییە داوای لێبوردن چەکەم لە هاوڕێیان. هەروەها کاک هیوا لە شاری سلێمانی ئێوارە باش کاک هیوا. ئالۆ کاک هیوا. ئەم کاتە بە کاکە گیان. هەموو کاتێکت. دەستخۆشی بەرنامە. لە ئێستادا لە ئێستادا پێویستە کچ و کوڕەکان کە پێکەوە خێزان پێکێنن ئەم خێزانە پێکەوە ئیدامە بە ژیانەدا پێویستە لەسەر چ بنەمایەکی خۆشەویستی ئەمانە پێک بگەن پێویستە چون ڕێز لە یەکتر بگرن. بەڵێ خۆی خۆشەویستی کاک کاکە گیان قانون و ڕێسای خۆی هەیە ئەگەر یەکێک خۆشەویستی بۆ حاڵەتی زەواج بێت ئەم ئەم زەواجە بکرێت لەلایەن تەبعەن لەلایەن مەحکەمە و لەلایەن مەلای دینی و مامۆستایانی ئاینەوە ماراکرێت ئەم پێش ئەم ئەو کەسانی کە پێش ئەم پرۆسەیە خۆشەویستیەکەم ئەشێ کە خۆشەویستیەکیان لە بەینا بێت هەتا ئەو ماوەیەی کە مەسەلەن ماوەیەکی نزیک بێت بۆ یەک مانگ بێت یان بۆ مانگ نیو یان دوو مانگ بێت جەرانی وا هەیە خۆشەویستی ئەکات بۆ دوو ساڵ ئەگەر تۆ نیەتی ئەم ئافرەتەیەت بیهێنیت بۆ دوو ساڵ بێت ئەگەر نیشتە بیهێنی لە ماوەی دوو ساڵە بۆ ئەم ئافرەتە دەستخەڕۆ بکەیت و بۆ لەگەڵ تایبەت ئافرەتەکە بە هەمان شێوە بەڵام ها کورد تاوانبار نەکەین ئەگەر ئەم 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 خۆشەویستیە لە لەسەر ئەوە بێت کە بە تەواوەتی ئەم کوڕە ئەو کچەی بە دڵ بێت ئەم کچەش ئەو کوڕەکەی بە دڵ بێت یەکیان خۆش بێت دەبا خێرا بێت و مارەی کات و قسەی کوردەواری جوانیش هەیە ئەڵێ هەتا کاری خێرت زووتر بکرێ باشترە ئەی تۆ بۆ نا بیهێڵی نەوانێ ئەمە ئەمە کارێکی ئەکتیڤ نابێت و بگرە بە ئیجابی لە قەڵەم نادرێت یەعنی وای لێت کێشەی کۆمەڵایەتی خۆشمان بە چاوی خۆمان ئەیبینین کە لە ڕاگەیاندن و لە میدیاکانەوانێ خەڵک لەسەر ئەم قەزیەیە تووشی کێشە و تووشی گرفت بووە. بەڵێ هەر لەسەر هەمان بابەت. ئەم شتانە لە هەرێمی کوردستانە دووبارە نەبێتەوە کە ئەم کارانە ئەم کارانە بە تەئکیدی بێتەوە نەک لێرە لە ئەوروپاش لە ئەوروپاش کە خەڵک ئێستا ئێستا حکومەتی وڵاتان کە داتایان کردووە ئەو مەکتەبانەی کە کوڕ و کچ بەیەکەوەن تیا ئەخوێنن کەمتر دەرئەچن لەو لەو مەکتەبانەی کە کوڕ و کچ جیا کراونەتەوە. ئەمە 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 چیە گەنە ئەمە خۆشەویستی خەڵک مەسەن تەلەبەیە بە خۆشەویستی مەشغوڵە یان تەلەبەی بە فەیسبووکەوە مەشغوڵە چات لەگەڵ کچەکە یان کوڕەکە خۆی کردووە بە کچ و ئەم قسەی لەگەڵ ئەکات. بەڵێ کاک هیوا دیارە خەڵکێکی زۆر لەسەر پەیوەندیە سەرنجەکانت گەشتن سوپاس. پێشەوا لە شاری هەولێرەوە کاک پێشەوا ئێوارەت باش. ئێوارەی تۆش باش. سوپاس تا چەند گرنگە کۆمەڵگا بە شێوەیەکی گشتی ڕێز لە خۆشەویستێ بیرێ کە دوو کەس یەکتریان خۆش بوێ خۆشەویستەی بۆ ئیدامەدان بە ژیان خۆشەویستەی بۆ جوانتر ژیان تا چەند گرنگە ڕێز لەم خۆشەویستە بگرێ و لومە نەکرێت و هەوڵ بدرێت گەشە پێ بدرێت. بەڕاستی پێویستە لە مجتەمەعی ئێمە خۆشەویستی لەو کاتەی دەبینین لە ناوچوندایە بەڕاستی هەموو بوویتە مەسڵەحات. بۆیە پێویستە هەر کەسە کە خۆشەویستی ڕاستەقینەی دەوێت بۆ هەر شتێک کە بەرامبەرەکەیتی، دایکە، نیشتیمانە، خۆشەویستە، هەتا ماڵی دنیایش بی دەبی دڵسۆزی ڕاستەقینە بی بۆ ئەو شتە. بەڕاستی ئەگەر تێبینی بکەین لە وڵاتی ئێمە خۆشەویستی بە شێوەیەکی یەکجار زۆر لە ناوچوندایە، هەر وەکو ئاژەڵ چیە کە دەگمەن دەبی زۆربەی وڵاتان هەوڵ دەدەن لە قڕبوون ڕزگاری بکەن بۆیە ئێمە دەبێ هەوڵ دەین دڵسۆزێکی زۆر زۆرمان هەبی لە خۆشەویستی لەسەر هەر شتێکی کە بەڕاستی دڵسۆزێکی ڕاستەقینە بی. بەڵێ هەر لەسەر هەمان بابەت هەڵمەت لە پیرەمەگرونەوە کاک هەڵمەت ئێوارە باش. هەڵمەت لە پیرەمەگرون. ئێوارە باش برام باشی؟ سپاس کاک هەڵمەت وەکو کای پێشەوا لە هەولێر وتی لە ئێستادا خۆشەویستی لە ناو کۆمەڵگای ئێمە لە هەڕەشەی لە ناوچوندایە لە کاتێک کە کورد خاوەن داستانی مەموزینە خاوەنین خەج و سیابەندە کورد هەر لە بیدایەتەوە تا ئێستا خاوەن چەندین داستانی پڕ لە خۆشەویست و سوزە ئەی لە ئێستادا سەرنج چییە بۆ خۆشەویستی ئێستا لە کۆمەڵگای ئێمەدا؟ وەڵی. وەڵای براکەم من وەکو خۆم برادەرێکی خۆم بڵێی خۆشەویستی هەبوو لە بڵێ شارۆچکەی پیرەمەگرون ئەڵێن کوڕان بێوەفایە بەڵام بە عەکسەوە وا نییە کچان بێوەفان. ئەو برادەرەم تەقریبەن سێ ساڵ لەگەڵ کچێکا بوو داوای خۆشەویستی لێکرد بوو خۆشەویستیەکی ڕاستەقینە کچەکە بە کوڕەکەی وت ئەبێ بمێنی وتی باشە چوو بە داخوازی زانی کوڕەکە بە ڕاستێتی داوای لێکردبوو کە بیێنێ کەچی کوڕەکە کە چووە داوای وتی وەڵا من شوو ناکەم لەبەرئەوەی موالیدم یانی تەمەنێکی وام نییە کە من شوو بکەم و بەهانەی پێ گرت وەلعاسڵ بەڵێ. تێگەی بەڵێ بەڵێ لەسەر هەمان بابەت کاک سەربەست لە شاری سلێمانی ئەم کاتەوە باش. ئەم کاتەی تۆ باش کاکە. زۆر سوپاس کاک سەربەست تا چەند گرنگە کچ و کوڕەکان ڕاستگو بن لەگە یەکتر کە موجامەلە نەکەن کە یەکتریان خۆشەوێت بە جدی بڵێن من تۆم خۆشەوێ کە بچن بۆ داوا داوای ئەوی زەواج بکەن ماڵ ماڵبات و ئەنکۆ خێزان هەردووک لایەن ڕێز لەم خۆشەویستە بگرە هەوڵ بدەن تەنانەت زیاتر پەرش پێ بدەن. وەڵا کاکە ژیار بۆ خۆشەویستی خۆشەویستی زۆرە تۆ بۆ نیشتیمانت دەوێ بۆ کەس و کارت دەوێ دایک و باوک بۆ هاوسەرەکەت دەوێ بۆ خۆشەویستی بێنی دوو کوڕ و کچ ئەتەوێ ئەم خۆشەویستیانە کە پەیوەندی پێوەیەکەوە هەیە ئەبێت تا سەر وابێ کە بتوانن هەردووکتان لێ بگەن خۆشە بێت تۆ تۆ خۆشەویستی بەس بە یەک کەلیمە قسە شتەکە بگۆڕیت لێک جیابیتوانە خاصەن بۆ هاوسەرگیری کوڕ و کچ ئەو خۆشەویستی کەیانە ئەو کوڕە یان ئەو کچێک کە خۆشەویستی لەگەڵ کوڕێک یان لەگەڵ کچێک هەیە بەس بۆ مادە و بۆ ماڵی میان بۆ ئەو شتانە نەبێ خۆشەویستی ژیان بێت بە مادە بۆ ژیان بێ خۆشەویستەکەیان نەک بۆ پارە یان بۆ هەڵسوکەوت یان بۆ شوێ ئەوێکشی بۆ میللەتەکەی خۆی خۆشەویستیە بۆ وڵاتەکەی خۆشەویستیە پێویستە لە هەموو شوێک لە دایرە بێت لە حکومەت بێت لە سەرۆک بێت لە شێ بێت بە دڵ خۆشەویستی بێ بۆ میللەتەکەی و بۆ خاکەکەی. بەڵێ شوان لە باژارە دهۆکێ کاک شوان ئێوار باش. ئێوار باش. کاک شوان بێگومان گەلێک بۆ چۆن لەسەر تەسنیفکردنە خۆشەویستی وەکو بیرمەندێ مەزن ئەفلاتۆن دەبێژە خۆشەویستی بلنداهیە سوز و خۆشەویستی بە شێوەیەکی ڕوحی وەسف دکە هون چاوە خۆشەویستی لێک دەدەن گەلو. وڵات خۆشەویستی بوو وڵات نسبەت وڵاتی یعنی کەس نییە که وڵات خۆش نەوێت بەس ژبەر هەندێک چەند هویەک بە مەسەلەن هەندێک شوێت خراپ دێنەکردن مەسەلەن وەک چ بێژمەتە هەندێک شخصێت تەنگ زەنگین یعنی دێ بەڵێ. وەل خەلکیکەن کو یعنی ئەو دێ خوش بیر بکەن حەش وڵاتی نەکەن یعنی پتر احتمام ددنەوە کەسا و یا دوێژی احتمام خۆشەویستیە ما بین کوڕ و کچا ژی ڤێگاڤێ هەمیا بووە پارە و خۆشەویستیە کاکیە ماوەکێ کێم دا دێ خۆشەویستیەکەن و دوشیکە کو دوکەن دوماکێ مشکلە چ بێت مثلا یان سەر پارە یان سەر شتێکێ یعنی خۆشەویستی ئەوسا بۆ نەکەن. بەڵێ کاروانمان لەگەلە لە شاری هەولێرەوە کای کاروان ئەم کاتەوە باش خۆشەویستی بۆ نیشتیمان تا چەند گرنگە ئەم خۆشەویستیە لە ڕوانگەیەکی گشتیەوە سێر بکرێ کە ئەم وڵاتە وڵاتی هەمان ئەم وڵاتە وڵاتێکە بە سەدان ساڵ وجودی هەیە لەم وڵاتە ئێمە لەدای بووین و و لەم وڵاتە گەشەمان کردو گەشتنی ئەم ئاستە تا چەند گرنگە بە شێوەیەکی گشتی سێ ئان لە چوارچێوەیەکی یەک شتێکی کە کەسێکی بەرپرسێکی گەندەڵ بێ وەکو پێویست خزمەتی گشتی نەکرێت توش وڵاتە لەبەرچاو بکەوێ. تۆ ئەمە چۆن لێکە دێیتەوە؟ بەڕاستی پێشەکی دەست خۆشتان لێکەم بۆ ئەم بەرنامەیە بەڕاستی بەرنامێکی زۆر باشە من دەمێکە شە هەوڵێم کە پەیوەندیتان پێ بکەم بەڕاستی خۆشەویستی بەلای من شتێکی زۆر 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 پیرۆزە من بەلای منەوە مقدەسترین شت لەلای من خۆشەویستیە بە تایبەتی خۆشەویستی نێوان دوو کەس جا ئەگەر خۆشەویستی نیشتمان بێ یا ئەگەر خۆشەویستی بۆ دایک بێ ئەگەر خۆشەویستی لەگەڵ هەر کەسێکا بێ لە ڕەگەزی نێر و مێ ئێستا من خۆم حالیەن چوار ساڵە خۆشەویستی کەسێکم و تقریبا نزیکەی پێنج جار شەش جار چوومەتە داخوازی هەتا ئێستا هیچ وەڵامێکیان نەدامەتەوە هەتا بەس کاک شێرکۆ بەبێ هێنانی ناو بەبێ هێنانی ناو تکایە لەسەر چی ئەساسێک ئەو کچە تو خۆشەوێ و بوو ماڵەکەی ئەو کچە ڕازی نەبن کچێکێ بە تو بدەن ئەگەر بە کورتی. وەڵاهی من لەسەر ئەساسی من لەسەر هەموو ئەساسی خۆشمەوێ لەبەرئەوەی من بە دڵەوە ئەو کچەم خۆشەوێت من بۆ ژیانێک خۆشمەوێ کە ژیانێک دروست کەم کە ئەمەوێ پاشەڕۆژێک بۆ خۆم دروست کەم لەگەڵ ئەو کەسەی کە پێم گونجاوە لەگەڵ ئەو کەسەی کە ئەمەوێت ژیانی لەگەڵا بەرمە سەر و ئەو کەسە کە ئەو ماڵەی کە نایدەن دیارە ئەوان باوکەکەی یانی ڕێزم هەیە بۆ هەموو عەشایرێک بەڵام فکریەتێکی عەشایری زۆر کۆنی هەیە بەس تەنها لەسەر ئەوەی کە ئەڵێت. تو ئێوە دڵتان بەیەکەوە ئێوە یەکترتان خۆشەوێ ئێمە ناتو من ناتان دەوێت تەنها لەسەر ئەو ئەساسەیە. بەڵێ بینەرە بەڕێزەکان لە ئێستادا بەداخەوە هەندێک جار جێمان لەوە بێ کە جیاوازی چینایەتی هەیە جیاوازی لە ناو کۆمەڵگای مە لە عشیرەتێکەوە بە عشیرەتێکی دیکە لە ماڵباتێکەوە بۆ ماڵباتێکی دیکە لە ناوچەیەکی بۆ ناوچەیەکی دیکە لە کاتێکا ئێمە هەمووی کوڕی ئەم وڵاتەینە ئێمە هەمووی لە خۆشی و ناخۆشی ئەم وڵاتە بەشدارین هیوادارین سەرنجەکانی کاک شێرکۆ گەشت بن و هیوادارین هەموو کەس مادەم خۆشەویستی باشترین جوانیە بۆ ژیان کاروان لە هەولێرەوە هیوادارم ڕێز لەم خۆشەویستیەش بگرێ شێرکۆ لە شاری سلێمانیەوە ئەم کاتەوە باش کاک شێرکۆ. چۆنی بەڕێزم؟ من زۆر باشم تۆ چۆنی؟ باشی بەقوربان. سوپاس. زەحمەت نەبێ بە نیسبەت خۆشەویستیەوە. بەڵێ. کەلیمەی خۆشەویستی کەلیمەیەکی کەلیمەیەکی بچووکە واتایەکی گەورەی هەیە. خۆشەویستیمان هەیە، خۆشەویستی نیشتیمان، خۆشەویستی دایک، خۆشەویستی دایک و باوک. بەڵێ. خۆشەویستی برادەران. بەس من میس خۆشەویستی نیشتیمان لە هەموو خۆشەویستیەک بەلای منەوە نرخدارە. هەتا نیشتیمان خۆش بێ نرخەکەی کەم نابێتەوە. نیشتیمان زۆر گەورەیە. خۆشەویستی نیشتمان لە هەموو خۆشەویستیەک گەورەترە. خۆشەویستی دایکت هەیە، خۆشەویستی برات هەیە، مەسەن خۆشەویستی خێزانەکەت فەرقی هەیە لەگەڵ خۆشەویستی خوشکێکت، خوشک و برایەکت. من یەک نموونەی بەسیتی بۆ بگێڕم ئەگەر یارمەتیم بەی. فەرموو. لە تاران بووم لەگەڵ کوڕێکی برادەرما پیاسەمە کرد جگەرەکەی فڕیا. ئافرەتێک لە تەمەنا بوو چارەکە سەعاتێ بە بە فارسی لەگەڵیا قسەی کرد من چوومە ئەولاوە دوای پێم وت ئەوە پێی وتی چی وتی لەسەر ئەو جگەرەیە چارەکە سەعاتێ قسەی لەگەڵا منم کردووە مانای چییە ماناوێتی ئەو ئافرەتە خۆشەویستی بۆ ئەو نیشتمانەیەتی ئەو برادەرم چۆن ئەو جگەرەی فڕیا لەسەر ئەو جادەیە خۆشەویستی نیشتمانەکەی فڕێنەوە بۆیە جگەرەی فڕیاوە پاک و تەمیزی وڵاتەکە پاک و تەمیزی وڵاتەکە دەلالەت لە خۆشەویستی وڵاتەکەت ئەکا. بەڵێ. پاک و تەمیزی شارەکەت دەلالەت لە خۆشەویستی وڵاتەکەت ئەکا. خۆشەویستی هەر ئەوە نییە خەڵک بڵێ خۆشەویستی و خۆشەویستی. خۆشەویستی کەلیمەیەکی زۆر زۆر گرانە. هەموو کەسێ نایەتوانێ 100% جێبەجێی بکا. ئێمە لەم کوردستان ئەگەر لە 70%ش خۆشەویستی جێبەجێ کەی زۆر موهیمە. ئەگەر 50%ش تەنفیزی کەی خۆشە. بەڵێ. بەخوا نێ بڕوا بڕوا بێت بڕوا ناکەم 60% خەڵک خۆشەویستی 50% جێبەجێ بکات. ئەگەر تۆ 60% کورد خۆشەویستەکە جێبەجێ بکەی کوردستانەکە بێ بەرز دەبێتەوە. بەڵێ. نیشتیمانەکەی خۆت بێ بەرز دەبێتەوە. بەڵێ هەر لەسەر هەمان بابەت کاک بارزان لە قەڵادزێ کاک بارزان ئەم کاتە و باش لە کاتێکە لە ئێستادا زۆر باس لەوە کرێت کە سەخت بە بیانووی سەختی ژیان بە هەر بیانوویەکە بێ خۆشەویستی لە بەینی خێزانیشدا نەماوە براکان سەردانی یەکتر ناکەن خوشکەکان و براکان لە یەکتر دوورکەونەوە دایک و باوک لە ماڵەوە ئەمینەوە کە سەردانیان ناکا پشتگوێ ئەخرێن تو ئەمە بچون لێکە دەیتەوە. کاکە سەرەتا دەستخۆشی ئەم بەرنامەتان لێ دەکەم. سپاس. خۆشحاڵ بووم کە توانیم بەشداری لەو بەرنامەیەدا بکەم. ئەکید ئێمەش زۆر خۆشحاڵ بووین فەرموو. زۆر سپاس. وەڵایی سەرەتا ویستم باس لە خۆشەویست بکەم کە لە شوێنان جیایە یانی لە هەندێک شوێنان جیا و لە شوێنان جیا ویستم سەبارەت بە ئەوەی کە دەڵێن کوڕ بێوەفا بەڵام زۆر بە عەکسەوەیە ئێستا لە لای کچان خۆشەویستی وەکوێت وەک جلوبەرگ وایە هەر ڕۆژە و مۆدێک ئەگۆڕن. بەڕای من ئەو کچانەی کە خۆشەویستی لەگە کەسێک دەکەن یان خۆ کوڕانە ئەو کوڕێک کە لەگەڵی بە وەفا دەزانێ هێنێ ئەو کوڕە لەوان ئەو کچە دەچێت داوای ئەو کوڕە بەڵام ئەو کچە دەزانێت بۆ ڕاستەتی وا بە ماڵە دەڵێ شوو ناکەم یاخود بەهانەیەکە دێنیتەوە بەڕاستی ئەو بەهانەیە بۆتە سووکردنی کورد نەوەکو هەر خۆشەویست لەبەرئەوەی کورد شایانی ئەوە نییە کە سوکایەتی پێ بکرێت. بەڵێ کاکی شەوقی لە هەولێرەوە ئەم کاتەوە باش لە کاتێکا کە چۆن بوو ناو ژیانی هاوسەرێتی یەکێکە لە بنەما گرنگەکانی ژیان سونەتی ژیانە تا چەند و ئەمە هەست بەرپرسارەتی ئەکەوێتە سەرشانی هەردوولا تا چەند گرنگە گرنگە هەردوولا کوچ و کۆر ڕێز لە یەکتر بگرن لەسەر بنەمایەکی خۆشەویستیەکی زۆر پتە و بۆی ئیدامە بە ژیان بدەن و ڕاستگوش بن ڕاستگوش بن لەسەر ئەمە. بەڵێ مامۆستا جێت لێمە؟ بەلێ کاک شەوقی فەرموو پرسیارم بۆ تۆ بوو. لەسەر خۆشەویستی نیشتیمان بیر و بۆچوونێکم هەیە. خۆشەویستی نیشتیمان شتێکی ئیلاهییە لەلایەن پەروەردگار هەتا باڵندەکانیش نیشتیمانی خۆیان خۆش دەوێت کۆچ دەکەن ئەگەڕێنەوە بۆ شوێنی خۆیان. ئەگەر لە وڵاتەکەم عەدالەت هەبێ منیش نیشتیمانی خۆم خۆش دەوێت. من هاوڵاتێکم لەو مافەک بێ بەشم ئەوەی پاڵاوگەی نەوتی خورمەرە و کەورگۆستی بەدەستە لەگەر پاڵاوگەی نەوتی بازیان ڕۆژی 4 ملیۆن دۆلار 3 ملیۆن دۆلار دەنێرتە بانکەکانی ئەوروپاوە کە ئەو وڵاتە عەدالەتی تێدا نەبێ منیش نیشتیمانی خۆم خۆش ناوێ هیچ کاتێک ئامادە نیمە پارێزگاری لێ بکەم. بەڵێ. خۆشەویستی نیشتیمان ئەرکێکە خوای گەورە لەسەری فەرز کردوین هەتا باڵندەکانیش نیشتیمان و خاکی خۆیان خۆش دەوێت کۆچ دەکەن و ئەگەڕێنەوە شوێنی خۆیان. بەڵێ کاک سەباح لە کەلەکچی ئەم کاتەوە باشی کەواتە مادام باڵندەکانیش نیشتیمانی خۆیان خۆشەوێ پێویستە ئێمە کە مرۆڤین کە خاوەن نیشتیمانێکین ئەم نیشتیمانە تا ئێستا بە دەیان و بە سەدان هەزار کەس خوێنی خۆی لەسەر ڕشتووە تا چەند گرنگە ئێمە ئەم نیشتیمانی خۆمان زۆر خۆش بوێ. بەڕێز سڵاو. سڵاو کاک سەباح فەرموو. باشی بەڕێز. سپاس. بەڕاستی ئێمە دەبێ نیشتیمانی خۆمان خۆش بوێت و خوێنی خۆمان لەسەر بڕێژین بەڵام خۆشەویستی وڵات لە کاتێکدایە کە بەرپرسەکانمان یان مەسئولەکان لەگەڵ ئێمە ڕاستگۆ بن و کار بۆ ئەم نەتەوەیە بکەن و دووەم تشتیش خۆشەویستی لە نێوان کوڕ و کچ ئەوە تایبەتە بە خودی خۆی بەڵام ئێستا ئەو خۆشەویستیەش بلا با بڵێن کەم بووە لە ناو کۆمەلگەی ئێمە. بەڵێ. خۆشەویستی کچ و کوڕ یانی هەر ئەوەی ماوە لە دی مادی دەچێت و لە دی سەیارە و لە دی ئەو شتانە دەڕوات. بەڵێ. با بڵێین هەموو خۆشەویستیەک لە وڵاتی ئێمە تیا چووە. بەڵێ کاک هێمن لە شاری سلێمانی ئەم کاتەو باش لە کاتێکا ئەو بەرپرسانەی کە لە لوتکەی دەسەڵاتدان ئەمانە بە پێی ئیرادەی ئەم خەلکە چونەوێ ئیرادەی خەلکێک کە خەلکێکی چەوساوە خەلکێک زوڵم دیوە ئەنفالی دیوە کیمیابارانی دیوە کۆچی بە کۆمەلیان دیوە بە هەموو شێوەیەک ئەم خەلکە بە ئیرادەی ئەم گەلە چۆتە ئەوێ بخۆ ئەی خزمەتی ئەم گەلە بکا پێویستە ئەم بەرپرسە تا چەند خاوەن خۆشەویستیەکی لە ڕادە بەدەر بێ بۆ گەل و نیشتیمانەکەی. ئێوارە باش. سپاس. بەلێ کاک هێمن. ئێوارە باش قوربان. ئێوارەت باش. زۆر سوپاس من دەست خۆشی تەوەرەکە لەکەم. بەڵێ. وەڵا من سەرەتا یەک پێشنیارم هەیە بۆ جەنابتان وەکو چەند جارێکێش لە چەند برادەرێکە کە پەیوەندی کردوە بەداخەوە وەکو چۆن لە کوردستانا لە هەموو چین و توێژەکان هێزی پێشمەرگە کە لە دواکەوتووترە بەڵام خۆزگە لە بەرنامەکەی جەنابیشتانا جارێ تەوەرێکتان لەسەر وەزعی پێشمەرگە دابەزانایە ئەمە ئەو بە نسبەت تەوەرەکەی جەنابتانەوە بەڕاستی من ئەڵێم هەچ کەسێ وەلاء و خۆشەویستی بۆ خاک و نیشتیمانی خۆی نەبێ پێم وایە ئەو وڵاتە هەر بەرەو نەهامەتی ئەڕوا بەڵام بەداخەوە پێم وایە سەرکردەکانی ئێمە پێم وایە ئەم ئەحزابانەی کە چەند ساڵە لە کوردستانن کارێکی وایان کردوە کە هیچ کەسێ وەلاء و خۆشەویستی بۆ نیشتیمان و بۆ خاکەکەشی نەمێنێ ئێمە ئەمڕۆکە بینیمان باشوری سۆدان سەربەخۆیی خۆیان وەرگرت خۆزگە بە خۆزگەی خوا بە لایەنی دەسەڵاتیش و معارەزەشەوە کارێکی وایان کردایە ئەوەی کە تاکو ئێستەش لەسەر ناوسڕینەوە و لەسەر زڕاندنی یەکن، کارێکی وایان کردایە بۆوەی دەستکەوتی دەیان ساڵەی ئەو میللەتە بهاتایە دەدی، خەونی دەیان ساڵەی ئەم میللەتە بهاتایە دەدی، نەک کە تاکو ئێستەش کارێکی وا بکەن کە هیچ کەسێ خۆشەویستی بۆ وڵاتیشی نەمێنێ، من هەر ئەوەنە هەبوو. بەلێ کاک هێمن، بێگومان چەند پێشمەرگەی بەڕێزی تریش ئەو پێشنیارە کردوە، ئێمە پێشنیاری ئێوە بە تەئکید لەبەر چاو وەرەگرین. سوپاس پەیوەندەکەت. تەماشاڤانە نێژا لە باژارێ دهوکێ، بلا بزانین کا خەلک لەسەر خۆشەویستیە گەل و چا دپەیڤە. حەجیکردن تشتێکی گەلەکی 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 جۆنە بۆ بۆ هەمی تشتا یانی نسبەتا دبیژین دایکێ تو بچیە غەریبیەکێ دێ سۆنی کو هازرا دایکێ حەجیکردنا دایکێ چەندە بژن بەحەشت هات بن پێت دایکێ هەکە مرۆڤ حەج دایکە خو بکەتن. خودی نوکە حەجکردنا کچ و کوڕە ئەدبێژم قوربانینە یانی گەلەک جارە دێ کوڕ حەجی دێ کچ هەر کوڕی کەتن بەس ئەخیرێ ناگەن یانی بۆ مەسلەحەتێ تایبەتن. دەف من حەجی کرن حەجی کرنا دایک و بابا گەلەک مهمە خاستەن یا دایکێ پاش یا بابی دەف من پاش یا وەڵات حەجی کرنا کچ و کوڕە هەکە سەر حەجی کرنەکە درست بیت یا ڕاست بیتن اعتیادیە مەسەلە. خودێ حەجیکردنەوە گەلەکە باشە یا درستە ئەڤینە حەچی ئەڤینە بکات یا خوشە یا باشە شتێکی درستە و ئەما یا کچ کوڕە یا کچ کوڕە گەلەکە باشە یا حەجیکردنەوە دل بەد بیدە. ڕاستی بۆ پرسیارەوە ئەڤینە وڵاتی گەلەکە فەرە بۆ مرۆڤی. نە بەس وێ وەڵاتی یا دایکێ ئەو کچە حەجێ کردن بدامە هەمی تشت گەلەک فەرە وەڵاتی بۆ مرۆڤی. بەلێ تەماشاڤانێ نێژا ئاسۆ دبێژە بە بڕوای من بۆ بنیادنانی کەسێک کە هەموو ئەم شتانەی لە دەوروبەری هەیە خۆش بوێ بە پیشە و نیشتیمان دایک هاورێ هەتا دوایی ئەوە دەبێت ئەم ئینسانە لە سەرەتای لە دەیبوونیەوە لەسەر بنەمای قسەی وەرگرتن لە یەک و تێگەیشتن بنیا بنرێ بەڵێ لەسەر هەمان بابەت سەرهەنگ لە بەردەڕەشەوە ئەم کاتەوە باش کاک سەرهەنگ. ئەم کاتێ تو باشتر ئێوارە باش گیانەکەم. باشتر لەسەر تەوەری بەرنامەی ئێمە فەرموو. وەڵاهی پێشنیارێکم هەیە بۆ جەنابت. لە خزمەت داین. وەڵا خزمەت لە منەوە وەڵاهی تەقریبەن چەند بەرنامەیە تەماشا دەکەمێ بەس هیچ بەرنامەیەک لەسەر مامۆستایان ناتیتە خوارێ بەڕێز. بە نسبەت مامۆستایانی کوردستان هیچ ڕێزێک و ئیحترامیان بۆ نایەتە لێ گرتن هیوادارم ئەو پێشنیارە بە بە هەند وەرگیرێت وەڵا. ئێمە ڕێز لە هەموو توێژە توێژەکانی کۆمەڵگا وەرەگرین ئەگرین و لە خزمەتیان دای تاکید بە پێشنیارەکە لەبەر چاو وەرەگرین کاک کێ. بچووکم زەحمە نەبێتن. پێش تەقریبەن پێنج شەش مانگە من مۆزفم پێیە من مامۆستام خۆم مامۆستام پاسەوانێکی سنوور لەگەڵم دابوو لە زالگەی کەرکک. لە لەسەر ڕێ دەچووین لە سڕەی دابووین وەڵا نابیتن ئەو مامۆستایە دەرباز ببیت دەبی بچتە سڕە دەبی پێشمەرگەکە دەرباز ببیتن ئەری بۆ ما من مۆزەف نیمە بۆ فەرقی پاسەوانی سنوور و مۆزەف بۆ بۆ چەندێک فەرقە بۆ بۆ ئەو دەرباز ببیتن بەس ئەمن دەرباز نەبم بەڵێ کاک سەرەنگ هیوادارین شوێنە پەیوەندیدارەکان گوێ لە پێشنیارەکەی جەنابت بێ لەسەر تەوەری بەرنامەی ئێمە فەرموو. وەڵایی تەوەرێ ئەو پێشنیارەم هەبوو داوای لێبوردن ئەکەم. خالە گیان سوپاس. هانا لە شاری سلێمانی ئەم کاتەوە باش؟ ئەلۆ ئەم کاتت باش؟ هەموو کاتێکت. لەسەر گرنگی خۆشەویستی لە ژیاندا بە شێوەیەکی گشتی چون تۆ چۆن لێکە دەیتەوە فەرموو. بەڵێ خۆشەویستی چەند جۆرێکی هەیە وەکو ئەو بەڕێزانەی پێشووتر باسیان کرد خۆشەویستی دایک و باوک و خزم و کەس و کار لەگەڵ خۆشەویستی نیشتمان و خۆشەویستی هین بەرامبەر ڕەگەزی بەرامبەر بەڵام بەداخەوە ئێستا لە وڵاتی ئێمە شاوای لێ هاتووە خۆشەویستی ینی نێوان خزم و کەسوکار تۆزێ سارد بۆتەوانێ هینە خۆشەویستی نیشتمانیش وەکو هینە پێویستە لەسەر هەر تاکێکی ئێمە کە نیشتمانەکەی خۆی خۆش بوێت و ئیتر بە هەر چۆنێک بێ بیپارێزێت وەکو پێخەمبەر صلی الله فەرموویەتی خۆشەویستی نیشتمان لە باوەڕ لە ئیمانەوەیە وەکو ڕەگەزی بەرامبەریش بەداخەوە لە وڵاتی ئێمە خۆشەویستی بە شێوەیەکی هین بەکارێنن خۆی ماناکی یعنی زۆر زۆری هەیە زۆر پیرۆزە ئەوە. بەڵێ بێگومان کۆمەلگای کوردی زۆرینە کۆمەلگایەکی مسلمانە و هەمویان خاوەن ئیوان ئیمانن هیوادارین هەمووشیان و وڵاتی خۆیان زۆر زۆر خۆش بێ بەڵێ تەماشاوانە نێژە داواتان لەکەین لەسەر تەوەری بەرنامەکە قسە بکەن لەبەرەوە ئەمە بەرنمەیەکی ڕۆژانە هەموو ڕۆژێک باس لە پێشهاتێک لە تەوەرێکی زۆر گرنگ تایبەت بە ژیانی ئێوە بکەین ئەمڕۆ لەسەر ئەم بابەتە قسە بکەن بۆی کات بە فیرۆ نەدەن و خەلکی دیکەش بتوانێت پەیوەندی بکات ئێستاش لە شاری سلێمانی بزانین خەلک چی ئەلێ لەسەر ئەم بابەتە فەرموون. خۆشەویستی لەو ئاستەیا نەماوە بە تایبەت لە کۆمەڵک لە کۆمەڵگەی ئێستەیا تەنانەت هاوڕێکانیش ئەو خۆشەویستیە نەماوە دنیا هەمووی بۆ مەسڵەحەت و خۆشەویستیش وشەیەکی جوانە بەڵام لە ئێستا بەداخەوە جوانی نەماوە و ئەگەر باسی کۆمەڵگا بکەین کۆمەڵگا وای لێکردووە خۆشەویستی بشێوێنن خۆشەویستی بە ناوێکی ناشرین ئێستا ناوەبرێ نەک جوان بەداخەوە ئەو جوانیەی فەوتاوە و لە ڕووی سیاسەتیشەوە هیچ شتێک نییە باس کرێ لە خۆشەویستیە ئەگەر باسی سیاسەت کەین ئەو هیچ پەیوەندیەکی بە سیاسەتەوە نییە ئەگەر پەیوەندیشی هەبێ لە وڵاتی ئێمە بەداخەوە بەسەر ئەچێ ئەو خۆشەویستیە بەس لە کۆمەڵگایە خۆشەویستی ئەو ئاستەی نەماوە هاوڕێ هۆکارەکانی ئەوەیە ئێستا گۆڕاوە یانی هاوڕێ ئەوسا زۆر دڵسۆز بوون بۆ یەک ئێستا وا نییە ئەو دڵسۆزیە نەماوە لە بەینی هاوڕێکانە ئەگەر مەسەلەن یەکێک خۆشیەکی بەسەر بێ هاوڕێکەی پێی خۆش نییە بەڵکو بۆ ناخۆشیەکە زیاتر پێی خۆشە یانی خۆشەویستی هیچ بایەکی نەماوە ئێستا بەداخیشەوە خۆشەویستی وشەیەکی جوانە لە نێوان کوڕ و کچا بەداخەوە یانی توانم بڵێم لە سایانە و نوێی ئێستا هەر بۆ کات بەسەربردنە لە قوتابخانە و شتەکانیشا تەنانەت زانکۆکانیش هەر بە شێوەیەکی ناشرین ئەتوانم بڵێم ناشرینکردنی سومعەیە کە یەکێ خۆشەویستیەکە وازانن تاوانە یانی خۆشەویستیەکە بەرەو لەناو یانی بەرەو لەناوچوون ئەچێت بەرەو پاکی ناچێت. ڕەنگە خۆشەویستی لە پێناسەیەکا نەتوانین چڕی کەینەوە یان لەوەیا کورتی کەینەوە کە لە چەند وشەیەکە بە گشتی خۆشەویستی لە کاتی ئێستایا کە ئێستا ئەم زەمەنی ئێمەی تیا ژین هەستەکەم زۆر بەرتەسک بووبێتەوە لە کۆمەڵە شتی مادیە وە خۆشەویستی بۆ نمونە بۆ خۆشەویستی نیشتیمان یا خۆشەویستی ئەوینداری و خۆشەویستی خێزانەکان بۆ دایک خۆشەویستی بۆ باوک هەستەکەم زۆر بەرتەسک بووبێتەوە بەهۆی کە پەیوەندی کۆمەڵایەتی مرۆڤەکان زۆر سادە بوونەتەوە بەهۆی ئەوەی کە تەکنۆلۆژیا کاریگەری زۆری هەیە لەسەر لایەنی کۆمەڵایەتی مرۆڤەکان لەبەرئەوە هەستەکەم لە ئاستی پێویستانە بێ بەتایبەتی ئەگەر خۆشەویستی لە کاتی ئێستا بپێوین بەو خۆشەویستی کە لە سەردەمی کلاسیکا هەبووە ئێستا خۆشەویستی هەستەکەم مانایەکی ئەوتۆی نەماوێت. لەسەر یەکێک لە. شتە پێویستیەکان یان لایەنە پێویستەکانی حیاتی ئینسان خۆشەویستی بدوێین لە لە ئێستاە و بزانین لە چ ئاستێکە ئەوەی من کە من نەیبینم لە ئاستێکی نزمە خۆشەویستی و ئاستەکەی بەڕێژەیەکە ئەگەر خێزانێک نەبێ باوەڕ ناکەم یانی خۆشەویستیەکە کەم بۆتەوە لە نێوان هاوڕێیا خۆشەویستی بۆ هاوڕێکانت بۆ نیشتیمان بۆ خەڵک بۆ وڵاتەکەت هەمووی لە ئاستێکی نزما ئەبینمەوە هۆکاری ئەمەش بۆ واگەڕێمەوە کە فەوزایەکی فەوزایەک هەیە لە سەرجەم سیستەمەکانی ژیانە لە کۆمەڵگای کوردی و لە کوردستاندا کە یەکێک لە هۆکارەکانی ئەوەیە کە گەنج و خەڵک ڕۆژانە سەر ئەوەندەی سەرقاڵی ژیانی خۆیان و بەدەستهێنانی پێویستیەکانی حەیاتی خۆیانن ئەوەندە بیر لەوە ناکەنەوە کە خەڵکیان خۆش بوێ ناڵێم هەر نییە ئەو کەسانە بەڵام ئەتوانم بڵێم کەم بۆتەوە هۆکاری ئەمەش ئەوەیە کە ژیان بە جدی لێرە قورس بووە و دەسەڵات بەرپرسە لەوەی کە تاکەکان نیگەران بن لە هەموو شتەکان لە هەموو ئەو ئەو شتانەی ڕۆژانە ئەیبینن لە کوردستانا بۆیە تەنیا لە بیری خۆیانان و یەکێک لە هەرە پێویستیەکانی ژیان کە خۆشەویستیە ئەتوانم بڵێم لێرە بە ڕادەیەکی زۆر فەرامۆش کراوە. بەداخەوە دیارە زۆر پەیوەندی تاکیدیان لەوە کردەوە کە لە کۆمەلگای مەیە خۆشەویستی زۆر کاڵ بووتەوە یان نەماوە بوو نەماوە چی بکرێت ئەم خۆشەویستیە جارێکی دیکە بەهێز بێتەوە بۆی کۆمەلگایەکی تەندروست و کۆمەلگایەکی بەختەوەر و خاوەن هەستمان هەبێ بەڵێ لە سەرەمان بابەت سەرتیپ لە بەستۆرە ئەم کاتە باش کاک سەرتیپ ئەو کاتت باش هەموو کاتێکت باشی بەڕێزم زۆر سپاس comment ت چیە لەسەر کۆی قسەکانی پێشتر لە بەرنمەکەمانە فەرموو بەنەزەت خۆشەویستی سێ چوار جۆر خۆشەویستیمان هەیە، خۆشەویستی نیشتیمان، خۆشەویستی دایک و باوک، خۆشەویستی نێوان کچ و کوڕ. بەحاڵ من لەسەر خۆم قسە دەکەم بە تایبەتی یعنی بەڕای من خۆشەویستی دایک لە هەموو شتێک گەورەترە. دواتر خۆشەویستی نیشتیمان ئی کچ و کوڕیش هەمووی درۆیە. بەڵێ مامۆستا هاوکار لە شاری سلێمانی ئەم کاتەوە باس مامۆستا هاوکار مامۆستا هاوکار مامۆستا هاوکارێکە بەهار لە سۆرانەوە ئەم کاتەوە باش بەێ ئێوارەتە باشتر و خۆشتر بەڕێز چیت پێ باشی؟ سوپاس بخێر بێی لە سۆران فەرموو comment اتە سەرنجاتە چیە لەسەر گرنگیا خۆشەویستیە دژیانێدا بتایبەتی دنادا؟ بەێ بەڕێز ئەز دبێژم زۆر جۆرە خۆشەویستیت هەیە یەکەمین خۆشەویستی بۆ نمونە یا دایکێ دووەمین وڵاتێ خۆ مرۆڤ دبیا خۆشەویستیێ bi دل بپارێزی سێمین خۆشەویستیا کچ و کوڕە. بۆ نمونە دبێژم کچ و کوڕێت مە تایبەتی یەت سەردەمەی زۆر خوشەویستی بەرچاو ناگرن خوشەویستی گەلەکا گرینگەر سە ئەرکەر سە ملێ مە هەمە تاکە کەسەکی تایبەتی گەنجێ تازە سەردەمێ تازە کچ و کوڕ نابێژم هەموو کوڕ کچیش هەر وەسا باشە بار بار خان د دەمەکێدا کو ئەف جیلێ نها هەمی جیلێکە خوێندەڤانە چەندین زانکۆ پەیمانگە هەیە جیلێکی پێگەیشتیە پتر لە زانیاری لە تەکنۆلۆژیا زانیاریا یەڤی سەردەمی مفا وەردگیرە باشە بۆ د ناڤا جیلێ نها دە د ناڤا کوڕ و کچێ نها دە وەکو هون دبێژن خۆشەویستی نەمایە گەلۆ چ بهێتە کردن ئەم خۆشەویستکە زندی ببیت؟ خودێ ڕاستی بەڕێز ئەز دبێژم بۆ نمونە دبێژم هندەک کەسێ هەیە ڕەوشەنبیرە دبێژن ئەم ڕەوشەنبیرن ئەم خۆشەویستی دپارێزین بۆ نمونە دبێژن لە زانکۆ یان نێ لە دایرەکی دەوام دکەن نەخێر ئەو خۆشەویستیە مهم لەسەر خوێندنێ نیە خۆشەویستی خۆشەویستی هەرە گرینگە د ژیانێ دا تایبەتی خۆشەویستە ڕاستەقینە کچ و کوڕ بەرامبەر یەک خۆشەویستی بکە هەر تاکە کەسەک یەکیژ و کوڕ خۆ ببێ ماڵە خۆ ببێ خوشک و دایک و ناموسا خۆ ببێ دەبێ خۆشەویستە خۆش وە بپارێزی چونکە هەموو کەسەکی ژیانا خۆدا خۆشیت بێتن کیژێ خۆشیت بێ کوڕش خۆشیت بێ تایبەتی تایبەتی کوڕت بە زەمانە و کچت بە سەردەمەش بۆ نمونە دەبێژم بەلکی قسەی من دلێ پرۆگرامێن بەس نەبێژم بەس من دە خازیا لە هەموو کچ و کوڕێت تازە گوهداریا کەناڵێن گو دکەن کەناڵێکی ئاسمانیە ڕاستی تەوەرەکی پێشکەتێن گرتینە ڕوو دەمژمێرەکی دەستخۆشیش بۆن گو کارمەند و کادیرێت پرۆگرامێن گو دەبێژم خۆشەویستی گەلەکا گرینگە کو خۆشەویستی دایک و باب خو بپارێزی خوشک و برایت خو بپارێزی وە خۆشەویستیا دلێ خو نەخێر بچی ئەلو سەلام ئەزیشێ خۆشەویستی گەتە کەم بە تەلەفۆن نە بەڵێ بەڵێ بار بەڵێ سەرنجتە گەلێکی جوانن گەشتن دیارە خەتێکی سەر هێڵە پەیوەندی کاک محەممەد لە شاری سلێمانیەوە ئەم کاتەوە باش کاک محەممەد. ئەلو ئەم کاتێکتە باش کاکە کاریان. هەموو کاتێک کاک محەممەد فەرموو لەسەر خۆش لەسەر خۆشەویستی. بەڵێ ڕاستی ئەوەی کاکە کاریان لە وڵاتی ئێمە خۆشەویستی زۆر زۆر کاڵ بۆتەوە یعنی بە شێوەیەکی وەها کەوا بۆتە شتێکی عیبە لە وڵاتی ئێمە بێگومان خۆشەویستی کەلیمەیەکە ئەتوارێکەکەەوە زۆر زۆر پیرۆزە چ خۆشەویستی بۆ خاک، چ خۆشەویستی بۆ نیشتیمان، چ خۆشەویستی بۆ ئیمان، چ خۆشەویستی بۆ دایک و باوک یاخود بۆ هاوڕەگەزی بەرامبەرت. بەڵام لە وڵاتی ئێمە ئەگەر کەسێک خۆشەویستی بۆ خاک بنوێنێ یاخود بۆ دایکی بنوێنێ بۆ باوکی بنوێنێ یاخود ئەگەر هاوڕەگەز بۆ هاوڕەگەزی خۆی بنوێنێ ئەوە بێگومان لەلایەن تاکەکانی کەی کۆمەڵگاوە بە شێوەیەکی وا تەهدید ئەکرێت کەوا خۆشەویستی لەبەر چاو ئەخرێت. من داوا داوا ئەکەم لە هەموو تاکانی کۆمەڵگا لە پێشا بۆ دروست بوونەوەی خۆشەویستی پێویستە متمانە بە خۆمان بکەین ئنجا ئەو وەختە متمانە بە خەڵکی بکەین تاوەکو بتوانین ئەو خۆشەویستیەی کە لە دەستمان چووە بتوانین بیگەڕێنینەوە بۆ بەڵێ بەڵێ مامۆستا هاوکار لە شاری سلێمانی ئەم کاتەوە باش مامۆستا دیارە پەیوەندی تۆ دوا پەیوەندیە ئەگەر بە کورتی لەسەر بابەتی ئەمرۆمان قسەت هەبێ فەرموو. کاکە هەکار گیان دەست خۆشی بەرنامەکەت لێ دەکەم تەوەرێکی زۆر جوانت هەڵبژاردووە وەڵایی کاتت زۆر لێ ناگرم ئەو بەڕێزانەی پێش خۆم قسەی زۆر جوانیان کرد منیش هەمان بۆچوونم هەیە بەڵام من پێم وایە خۆشەویستی دەبێتە چەند بەشێکەوە کاکە هەکار گیان ئەویش خۆشەویستی ڕۆمانسیمان هەیە واتە عاتفی خۆشەویستی جەستەییمان هەیە خۆشەویستی عەقڵی و هەروەها خۆشەویستی ڕوحیمان هەیە کە هەر یەکە و پێناسەی خۆی هەیە بەڵام من پێم وایە خۆشەویستی کە ڕاستەقینە هەبێ خۆشەویستی ئەوەیە لە نێوان خوا و بەندەکانا بێ چونکە خوای گەورە کە تۆی دروست کردووە بە جوانترین شێوە تۆی دروست کردووە حەقی وایە خۆشەویستی زیاتر بۆ ئەو بێ لە شتەکانی تر پاشان خۆشەویستی بۆ نیشتیمان هەبێ خۆشەویستی بۆ دایک و باوک هەبێ خۆشەویستی با بڵێین لەناو لە نێوان هاوسەرەکاندا هەبێ ئەوە بە کورتی بۆچوونی منە لەسەر خۆشەویستی و دەستخۆشی لەکەم دووبارە با زۆر کاتم سپاس سپاس پەیوەندەکەت بەێ تەماشاوانن هێژا دیارە لەسەر تۆڕە کۆمەڵەتی هەند گەلێک کومێنت بۆ هاتنە ژوانە چنار قادر ئەڵێ خۆشەویستی ئێستا بۆ پارای نەوەک بۆ بۆ پارەیە نەوەکێ بۆ دایک نەوەک بۆ نیشتیمان و تا دوایی هەروەها سەودا دۆست ئەڵێ خۆشەویستی بۆ دایک و باوک شتێکی زۆر پەیوەستە و خۆشەویستی بۆ نیشتیمان و خۆشەویستی بۆ دایک وایە. هەروەها پۆڵا قاسم نوریش ئەڵێ لە کوردستان خۆشەویستی نییە هەندێک هەن تەنها بە ناوی خۆشەویستی گەڵتە بە خەڵک دەکەن. هەروەها ئازاد دوسکی ئەڵێ خۆشەویست ئانکۆ خۆشتڤی ئەڤین چ یاسایەک نکارە ئاستێکێ ئان لە هەمبەری چێ بکە خۆشتڤی خۆشەویستی مینا شەڕ و پەڤچوونانە بە ئاستێ تێ دەست بکرن لە گەلێک تێ ڤمراندن. هەروەها کارزانیش تەماشەڤانێ نێژا کارزان بابان ئەڵێ بە هیچ جۆرێک باوەرم بە خۆشەویستی پێش زەواج نییە بەڵکو خۆشەویستی دوای زەواج باشترە و سەرکەوتووترە وەکو خۆم هاوسەرەکەم پێشتر هەر ئەم بەم شێوە ناسیەوە بەڵێ تەماشاوانە نێژا دیارە گەلێک کومنتێ دن هانە وەکو چاوەکانی بەناس ئەلێ خۆشەویستی بەمانای لۆجیکێکەی شتێکە لەگەل هیچ کام لە شتە بەنرخەکانی تر بەراورد ناکرێ هەڵوەها تانیا هەرۆن ئەڵێ ئەمڕۆ ئێمە پەیوەندی بووە بە دوو بەش خۆشەویستی زاید حەس ئەگەر پەیوەندیەکە خۆشەویستی بێت سەرکەوتوو ئەبێت بەڵام ئەگەر حەز و ئارەزوو بوو پەیوەندی ڕووکەشە و پەیوەندیەکی کاتی ئەبێت. تەماشاڤانە نێژا بابەتێ مە ئەیرۆ بێگومان هەروە دلێر دلێر کەماڵ ئەڵێ ئەز دبێژم گەلۆ ما ئەم کورد ژ خۆشەویستی و یەک دوو قبوڵکردن و لێبورینێ دگەهین ئەگەر ئەم تێگەشتنا نها ژ مێژە ئەم دە قۆناغەکا دندا دژیابان. تەماشەڤانێ نێژا ڤیان خۆشەویستی لە گۆر گەلێک زانایان دەروونناسی و جڤاکناسی گەلێک پێویستە بۆ ژیانی ئەگەر خۆشەویستی نەبیت ژیان نابیت ئەگەر خۆشەویستی نەبیت ئەدەب نابیت هونەر نابیت شعر نابیت ئەگەر خۆشەویستی بی تێکەل بوون و پەیوەندیەکی بەهێز لە ناوبەرا تاکین جڤاکی نابیت گەلێ کۆت خۆشبەختانە گەلێکە خۆشەویستیەکە گەلێک ڕادەبەدەرەیە خۆشەویستیترین شت گەلێ کورد هەیە خۆشەویستی بۆ ئازادیەیە ئازادی بۆ نیشتیمان ئازادی بۆ گەل خۆشەویستی بەختەوەری. هیویدارین خۆشەویستی چ جارە دناوە جڤاکێ مەدە کاڵ نەبیت و ڕۆژ بۆ ڕۆژێ بەهێزتر بیت هەتا سبەی هەفکارێ مشوان عادل بە بابەتێکی نوو دە خزمەتەوەدا بیت ژە لایە من ئێوار باش.